بۆ ئەوەی ژن و مێردێک بەختەوەر بن، هەست بە ئارامی بکەن لە لای یەکتر وەکو هاوژینێک، وەکو خۆشەویستێک، وەکو ڕێزدارێک لە لای یەکتر، بریتییە لەوەی لە ڕووبەڕووبوونەوەی فشارەکانی ژیاندا هەوڵ بدەن لە چوارچێوەی خێزانەکەی خۆیان دەرنەچێ. کاتێک کوڕ و کچێک بەیەک دەگەن لە سەرەتای هاوسەرگیری، بڕواتان هەبێ بەڕێزان دوای چەند منداڵیش تا تەمەنێکی زۆریش ئەم دوانە دوو کەسی جیاوازن. ئێمە گرفتەکانمان لەوەدایە ژن و پیاو دەیانەوێ پیاوەکە دەیەوێ ژنەکەی خۆی بێ یانی وەکو خۆی چۆن بیر دەکاتەوە چۆن تێڕوانینی هەیە چۆن هەست و سۆزی هەیە ئاوا بێ ژنەکە ژنەکەش وا دەزانێ دەبێ ئەم چۆنی حەز لێ بێ چۆن تێڕوانینی بۆ ژیان هەبێ چۆن سەیری گرفتەکان دەکا چۆن سەیری پەیوەندیەکان دەکا چۆن سەیری بایەخ پێدانەکان دەکا ئەبێ پیاوەکەشی لەسەر حەز و ئارەزووی ئەو بێ جاری وا هەر لە دڵی خۆیا دەکوڵێ ئەڵێ بۆ پیاو بۆ وا ناکا بابە ئەو پیاوە کچەکەم ئەوە تۆ نی ئەوە جیهانێکی ترە، جیهانی پیاو، دروستکراوی پیاو، دروستکراوی ژن، خوای گەورە بە حەکیمی و کاربەجێیی خۆی هەر یەکە شتێکی دروست کردوون، نابێ ئەم دوانە ئێستا ئەوەی کە داوای یەکسانی ژن و پیاو دەکەن بیرێکی زۆر زۆر هەڵەیە، باشە تۆ لەشت وەکو یەکە، ڕوخسارت وەکو یەکە، دەنگت وەکو یەکە، هەستت وەکو یەکە، تۆنی دەنگت وەکو یەکە، نەوەڵا لە هیچا وەکو یەک نی. دە نابێ بیرکردنەوەشتان جیاواز دەبێ. ئەمەش حیکمەتی خوایە. ژن و پیاو وەکو وایەرێکی سارد و گەرمی کارەبا وان، ئەگە هەردووکیان گەرم بن ناکرێ، ئەگە هەردووکیان سارد بن گڵۆپەکە هەڵنابێ ڕۆشنایی ناداتە ماڵەکە. لێگەڕێ پیاو پیاو بێ ژن ژن بێ بەڵام هاوکاری یەک بن بەڵام دەستباری یەک بن وەکو دوو دەست بە هەردووکیان گرانایی ژیان هەڵگرن. ئەگەر کێشەیەک هەبوو بە ئارامی دانیشن لە چوارچێوەی ماڵەکەی خۆتانا حەلی کەن. تێبگە هەندێک تەنەزول بکە لە حەقی خۆت کە تەنەزول نییە چونکە ئەمە تۆ وات پێ باش نییە پیاوەکە ڕقی لە تۆ نییە تۆی خۆش دەوێ گرنگیشت پێ دەدا بەس ئەوە بیرکردنەوەیەکی پیاوانەی هەیە تۆش کاتێک کە ژنەکەت شتێک بە دڵی تۆ ناکا بڕیارێک بە دڵی تۆ نادا مانای ئەوە نییە حیسابت بۆ ناکا پیاوی بەڕێز مانای ئەوە نییە بە قسە ناکا مانای ئەوە نییە ڕقی لێتە مانای ئەوە نییە تۆی بە دڵ نییە ئەوە مانای ئەوەیە ئەویش بڕیاری تایبەتی ژنانەی خۆی هەیە قبوڵت بێ. تەنەزول نییە یانی تێگەیشتنە لە یەکتر. تەنەزول لە دەرەوەی ماڵ هەیە لە ناو ژن و پیاودا نابێ بە تەنەزول بزاندرێ.